لکاتێکدا رووسیا بەردەوامە لە بۆمبارانکردنی خەڵکی مەدەنی لە شاری کیڤ و شار و شارۆشکەکانی دیکەی ئوکرانیا، حکومەتی ئەمریکا تا ئێستا ئەو بۆمبارانانەی بە تاوانی جەنگ دانەناوە. بەڵام ئێستا بەرپرسانی ئەمریکا دەڵێن کە لێکۆڵینەوە دەکەن بۆ ئەوەی بڕیارێکی لەو جۆرە بدەن. Earlier today, Secretary Blinken. ئەمڕۆ وەزیر بلینکن بەیانامەیەکی بڵاو کردەوە کە ڕایدەگەیەنێت بەپی ئەو زانیاریانەی لەبەردەستماندان حکومەتی ئەمریکا هەڵسەنگاندن دەکات بۆ ئەوەی کە هێزەکانی رووسیا تاوانی جەنگ لە ئوکرانیا ئەنجام دەدەن. ئەو بەرپرسی ئەمریکا گوتی وڵاتەکەی و هاوپەیمانەکانی لە ئەوروپا شۆک بوون بە بینینی وێنەی بۆمبارانکردنی خەڵک و ناوچەی مەدەنی لەلایەن هێزەکانی رووسیاوە کە تیایاندا نەخۆشخانەی منداڵ بوون و مۆزەخانەیەک و قوتابخانەیەکی هونەری هەن. ڕۆژنامەنووسان پرسیان ئایا ئەگەر سەربازانی رووسیا تاوانی جەنگیان ئەنجام دابێت، ئەمە بەواتای ئەوە دێت کە سەرۆک ڤلادیمیر پوتینیش تاوانەکەی ئەنجام داوە. And as you mentioned, there is. وەکو ئاماژەت پێدا هێزێکی سەربازی وەکو سوپای رووسیا خاوەنی هەرەمی بڕیاردانە. بۆیە بە پێی پرینسیپەکانمان دەتوانین لە ژێر یاسای نێودەوڵەتیدا بەرپرسیارەتی بخەینە ئەستووی ئەوانی کە ڕاستەوخۆ بەرپرسن و ئەوانەش کە دەکرێت ڕۆڵیان هەبوو بێت لە تاوانەکە و بەشدار بن لە ئەنجامدانی جۆرێک لە تاوانی هاوبەش لەگەڵ ئەنجامدەرە ڕاستەقینەکاندا. رووسیا نکۆڵی لە بۆمبارانکردنی ناوچە و خەڵکی مەدەنی لە ئوکرانیا دەکات. واڵیۆزی ئوکرانیا لە ئەمریکا هێرشەکانی رووسیای بەراورد کرد بە هێرشەکانی نازیەکانی سەردەمی جەنگی دووەمی جیهانی. بەداخەوە ئەمڕۆ مێژ و دووبارە دەبێتەوە. ئەمڕۆ دیسانەوە لە ناوەڕاستی ئەوروپادا لە ئوکرانیا باسی تاوانکاری دەکەین، باسی جەنۆسایت و تاوانی جەنگ دژی مرۆڤایەتی دەکەین. وەکو باڵیۆز ئاماژەی پێکرد، دادوەری دادگای تاوانی نێودەوڵەتی دەستی کردووە بە لێکۆڵینەوە و تیمێک لێکۆڵەری بۆ ئوکرانیا ناردووە. بۆ خۆی بە شەخسی چووەتە ئوکرانیا و لەگەڵ بەرپرسانی ئوکرانیا و سەرۆک زێلنسکیدا گفتوگوی کردووە. سەرۆک جۆ بایدن چاوەڕێ دەکرێت لە کۆبوونەوەی لەگەڵ سەرکردەی وڵاتانی ناتۆ لە بروکسل تاوتوی ئەنجامدانی تاوانی جەنگ لەلایەن رووسیاوە بکات. ئیستۆنیا، لیتوانیا و ئەڵمانیا و پۆڵەندا و سلۆڤاکیا و سوید لە پرسی تاوانی جەنگ لەلایەن رووسیاوە لە ئوکرانیا دەکۆڵنەوە و هەوڵی کۆکردنەوەی بەڵگەن بۆ دادگاییکردن کە دەکرێت لە داهاتوودا ڕوو بدات. بۆ سندی سین، نامۆ عەبدوڵڵا، دەنگی ئەمریکا.